ئەوش میوانێکی هەیە کە بەشدار بووە لە ڕاپەڕینی شاری دهۆک ئێوە قسەی لەگەڵ کات مەسعود ئەمەوێ بزانم کە ئەو کەسایەتیە چۆن باس لە ڕاپەڕینی 20 ساڵەمە و بەری شاری دهۆک دەکات و ئیتر زانیاری زیاتر لەبارەی چالاکیەکانی دهۆکیش لەتەوە وەردەکات بەلێک گوڵاب 27 ساڵە ژبەریان و کەتڕۆژێکەوە کە هیرو دادیارە خەڵکی دهۆکێ ڕاپەڕینێکە سەرتەسەریە باژەری دەست پێکرد و دەمێکی کێم دانیشتم چەندەم ژمێرەکە باژەرە هەنێ ئەش سەربازن ڕژێ بە بەحسەش ناوچی تەمامی هەتا پاقەشکردن لڤێرێ دخوازین یانی گەلێک ژێ بەشداربوونێکی تەماژە پێکری و هێژا و نوێسەر دکتۆر فازڵ عەمەر گەل من دا ئەو دێزاترین بە بەحس ئەنجام و دەرەنجام ڕاپەڕینێکاتن دکتۆر پشتی برینە 27 ساڵان یعنی سەر ڕاپەڕینا واژێرێ دهۆک داهاتان و کە یعنی ئەنجام ڕاپەڕینێ چ بوون بەلێ سوپاس ئەف ڕۆژە لە هەمی خەلکی پارێزگاها دهۆکێ و خەلکی کوردستانی پیرۆز بێت بەڕاستی ڕۆژەکە وەکیل بێژن وەرچەرخان بوود مێژووە وێ دەڤەری هەمیەدا چونکی قۆناغا کادی جیانە ملەت ئێمەدا و پارێزگاها مە و خەلکی پارێزگەهێ پەیدا کرد داکو ئەف قۆناغا بێتە هەلسەنگاندن پێدیم ئەم بەری خوادینە بەرینگیم مەچی هەبوو و پشتینگی مەچی هەبوو هەمی ئالیە وەش ئالیێ سیاسی وە شالیە ئابووری وە شالیە جیواکی وە شالیە ڕوشەنبیری وە دوان هەر کێماتی وان هەر چار هەفبەندیت مرۆڤوادە ئەگەر وان هەر چارچۆڤوادە بەرە خوادینێ کاملەت ئێمە بەری سەر هەلدانێ چی هەبوو وێگاوێ چی هەبووە یانی ئەس بخوا ئەگەر مرۆڤ پۆژدان باخوت مەجالێ ئەم بژینی هەفبەرکردنێ و مقارنێ نینەت نابەرێدا یعنی دنیاکە بندەستیە ئەم دەربازی دنیاکە سەردەستیە و یا ئازادیە بووینە بەلێ دکتۆرەکە دەرپسۆرەکە بکەم یعنی ڕاپەڕین تنێژ بوو لادانە ڕژێمە بەحس هاتاکردن هەندێک ئۆرمانجی دژیل پشت ڕاپەڕینە هەبوون نەخێرتوانێ بندەستی بابەتێ بندەستیە یعنی کوردێ کورد پەروەرێ شۆڕشگێر بگرە و حتا ئەوێت کو چەتەیی و ئەم بژین نیشتیمانی خۆشی پۆختەکی هەگەر فرۆتە بجک ئەو ژت ناخی خۆدەخوا ئازادی دوێت یعنی ستەمەوە بەعسیە ستەمەوە ڕژێمە بەس نەخواستمە پشتی ئەم فاڵە و کێمیە بارانێت حەلەبچە ئەوێت هەنێ خەلک وەلێ کردبی گەهاندبی یعنی وەزعەکی بخۆ ئەوێ هەواڵی ڕژێمێژک ئێدی دوێادێ کەنگی بەڵاوێ ڕژێمێژێوە بێت ژبەر هەندێ یعنی ئەم بژین داخوازەکە جەماوەری بوو بەری داخوازەکە شۆڕشگێری و تڕاستی یعنی خەلکی هەمیە دوێ بەلاوێ ڕژێمی ژێوە بێت ژبەر هەندێژێک دگەل ئێکەمین چریسکێ خەلکێ هەرێمە کورسانی بگشتی و دگەل پێشمەرگەی سەرهەلدان گەشتەوی ئاستی و دومایکێ حکومەتە هەرێمێ و ئەف ڕەوشەویگەوێم تێدا هەمی ژێ پەیدا بوو سەکۆی بکەم دیارە و ڕاپەڕینش گوتێنێت تا 1900 دیار بیتەن و ڕزگار بووم بۆش زەڵم و ستەمەدا سەڵەدارم بەغدا لڤێرێ پرسیار ئەوێ ئایا خەلکی کوردستانی گشتی یعنی شوێ زەڵم و ستەمی خلاص بووە نوکەی جاگەم ساکێنێ هێشتا بەشە بوو جارێ من کوردستانی هاتیا برین بالا فەرخانێت بێتی نەگرتن داگیرکردن یا بەردەوامە باژارکێن کوردستانی شە دەستێ وادانە هەلبەت ئەڤە پتر گرێدای ئەحتیمالە گرێدایی داخواز و هیڤیەت خەلکی مەرە بێت پتر گرێدای ڕەوشە ڕۆژهەڵاتە ناڤینە گەل ئەم بژین دەولەتێ دۆرمان دۆر ئەف خەریتە وەختی خۆ ئینگلیزا چێکری بڕاستی خەریتە کە ئەهریمەنیە یعنی کورد لە هەر پارچەیەکی بەرەو پێش بچن ئەگەر ئەو دەولەتە بخۆ هەلوەشنژێک دەولەتی دی ئەوێت گۆیشتە سەر پێت خۆ دژاتیت کن یعنی ئەگەر ئەم بەرە خۆ دینێ مرۆڤ ڕاستی و پۆژدان جواخوێت ئەڤاڵ باشووری کوردستانی چێ بووی ئیرانێت گەل عێراقێ چونکی عێراق دەولەتەکە هەلوەشایە حەتا ڤێگاڤێژێک عێراق ئیرانێ پشتەوانی عێراقی کرد و گەلێک دەوێت هەرێمێ جارەکە دیەوێت کو پێشمەرگەی بخوینە خۆ ڕزگارکردن جارەکە دی حکومەتە عێراقی دەستی خۆ دەینە سەر حەتا نوهەژ پی ڕەنگێتە کەرەم کری یعنی سەرەدەریەکە ئەم بژین یا نە کو هیچ عەلاقاتب نە بدستوری عێراقی وە نە بچی بوان مەوادێ تەواافەکەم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 ەکە
کوردیشیم که هنام افن بو کوردی هلبت آرماجا هر کردکیر هر اردکی دنیا او کو دولت کردی دامزرد هیویا ما او کو کرد اوی آستانگان هو کو نوهل باشوری نخواست مل کرکو که و افرینه جنوها بردام هیوی دارین کو کرد همی پیک و بشین ایک بگرن دا کو وی آستانگی در باز بود زور سپاس بو هجا دکتور فاضل امر نویسر دوت گلمه دامو سپاس بیس سلاف سر کلا هر وی هل که افته گولا وقت هنی ایرول دمجمیر چاری ایواری چارونیوی ایواری ستی بجن پارک اکا نو کنه بازار دوکی داهتیا چکرم نوه
سیتی پارکاستی سنتر لوری آهنگ کمازنا جمعواری پلکفتا سرحلدان باجر دوکی دهتا ساسکرن از ارسپاس هاکار مسعود محمد لدوکا لگلم بیسپاس.